قامتل هریمی کوردستان دا چندین نتو آین پیک و دژین که امروز رنگ دانمی کی باشی هب و بو کتولی پیک و جانو هر وها فرهنگی لا کوردستان دا چی بکرید بو پتو کردنی زیاتری ام پیک و جانی اشتیانا هم نوری آینی هم نوری سیاسی هر وها هم نوری فرهنگی شوا اما با اما بسا میوان داری دکتر عبدالفتاح حسین سروکی رخراوی الای اس پی بو پیک و جانی اشتیانا من کردوا دکتر سلاو لبید بانی باش بانی باش دکتر بخیر بید بخیر بیا دوست باش دکتر سرتا بر پسیار دست به کن استاد علی حریم کلستان در تا چند یک بنا مکانی پیک و جانی اشتیانا هیو دبین رید بله بنای خواه بخشندو مهربان بگو من پیک و جانی اشتیانا اما سرتا پیناسکی بزنین که بریتیه پیک و حل کردنی دو گروب دو خیزان دو کمالگا دو لاین سیاسی و دو آین و زیاتر اما نه پیک و حل بکن ببی اوی که هیچ نارکیک یا خود دجایتی کردن اگر بینی امانه دار دروز ببید بلکه همه هنگی و هاوکاری لنوانیان دا هبید اما پیکوجیانی اشتیانه بگو من اگر اما لم روانگو و سیری همو کمالگاکان بگشتی بکنین کمالگاکان جیوازن کم تازور تا چه استک پیکوجیانیان تی دا هه اگونجه لطوری کن لروی کن و پیکوجیان باش به لروی کن و گونجاو نبید اما اول کردستان بدی دکن بشوی که گشتی لهم رو کنوا پیکوژیان لاستی کی باج ده اگر چی هندک جار هست پیدا کن لروی سیاسی و پیکوژیان لوانه او کو پیویز نبید بلا لروی آینی و حتی کو است اله ریم کردستان هد لکونه و لباو با پیران من تا کو استش و بردوام همه هنگی و پیکوژیان و تبایی کی باشه لنو شون کوتی آینه کانو و بانک خوازهانی آینه کان لنو یکتری ده و به همان شو کمالگاش به همو توجه کان لقومیات کان لزبان کان کرد عرب ترکمان له هرمی کردستان دا پیکوژیان کی باشه تو این بلین نمونه کی جوانه ل ناو ل نا روشلاتی نا راز دا ل نیو ولاتان اسلامی دا باشه او پیکوژیان کی ای بینی بتایبتی عمل پیک هاتی بو نمونه ل پرلمانی کردستان ای بینی پیک هاته کان همیان هن و اندامیان هه و نیونریان هه ل پرلمانی کردستان ما تا چن رنگ دانوی هه بول سر او پتوکرنی پیکوژیان لە ناو کۆمەڵگا بله ما توانین ئەوە بڵین کە بەرجەستەکردنی ئەم پیکوژیانە لە نێو شوێنکەوتەی ئاینەکانە بە شێوازێکی گشتی دەگەڕێتەوە بۆ بنەماسەرەکیەکانی هەر یەکێک لە ئاینەکان چکە ئێمە ئەگەر سەر بنچینەی ئاینەکان سەیر بکەین لە ئاینی ئیسلام و ئاینی مەسیح و تەنانەت ئاینی یەهودی و باقی ئاینەکانی تریش هەر هەمووان بانگەشە ئەکەن بۆ پیکوژیان و تەبایی هەر هەمووان بانگەشە ئەکەن بۆ لێبوردەیی بۆ ئەوەی کەوا یەکتر قبوڵ بکەین ڕێز لە یەکتر بکەین و ڕێزگرتن لە مافی مرۆڤ بنەمایەکی ئەساسی بێ لە ناوماندا جا هەر شوێنکەوتەی هەر ئاینێک پابەندی هەبێ بە ئاینەکەی خۆیەوە هەموو ئاینەکان بانگەشە بۆ ئەمە ئەکەن ئەوە نییە بڵێ وەڵا تەنها ئاینی ئیسلام ئاشتی ئەوێ و ئەوەکانی کە نایەوێت نا هەموو ئاینەکان ئەمەی ئەوێت لەبەر ئەوە ئێمە تا ڕێژەیەکی زۆر هەوڵ دراوە کە ئەوانەی جەمسەرەسەرەکیەکانی شوێنکەوتەی ئاینەکانن لە بانخوازەکان لە ئەندام پەرلەمانەکان لە ڕۆشنبیر موسەقەفەکان تاوەکو بتوانن ئەم پەیامەی ئاینەکان بگێننە ناو خەڵکی و پخشی بکەن و لەناو خەڵکیدا بەرجەستە بکرێن بەڵێ لە هەرێمی کوردستاندا چەند ئاینێکی جیاواز دەبینێ بەدەللا ئێمە ئاینمان زۆرە لەناو هەرێمی کوردستاندا بەڵام ڕێژەکان جیاوازن ئاینی سەرەکی بێگومان لە هەرێمی کوردستان ئاینی ئیسلامە و بە پلەی دوای ئەو کریستیانەکان و مەسیحیەکان ئەمە ئاینێکی ئاینی دووهەمە لەناو کوردستاندا بەڵام ئاینەکانی تر وەکو مەسەلەن یەهودی جولەکە کە بڵین پێشتر وجودیان هەبوو بە ڕێژەیەکی زۆر بەڵام ئێستا بە ڕێژەیەکی زۆر کەم لەبەرەوە بانگەشەیی کە ئیسرائیل کردی کاتی خۆی بۆ گەڕاننەوەی هەموو جولەکەکان لە وڵاتانی جیهان بەگشت و بەتایبەتیش لە وڵاتانی ئیسلامی کە بگەڕێنەوە بۆ زۆرکردنی ژمارەی دانیشتوانی ئیسرائیل ئێمە جولەکە لە ناوماندا کەم بووە بە ڕێژەیەکی زۆر باقی ئاینەکانی تریش بە ڕێژەیەکی کەم وجودیان هەیە وەکو زەردەشتی وکوتوریسم ئەو بپرسم تا چەند ناتوانراوە کە مافی ئەو کەمایەتی ئاینانە لە هەرێمی کوردستاندا پارێزراو بێت بە عێراقیشەوە بەڵێ بێگومان ئێمە ئەگەر قسە لەسەر هەرێمی کوردستان بکەین پێشتر لە هەرێمی کوردستان ئەتوانین بڵین زۆر بە شێوەیەکی جوان و باش مافی ئەمانە پارێزراوە لەبەر ئەوەی کە لە ڕووی بنیادنان و نوێژەنکردنەوە و بوونی مەعبەدەکانیان لە ڕووی بەجێهێنانی تقوساتی ئاینی خۆیان و هەروەها لە ڕووی هاوڵاتی بوون مافەکانی هاوڵاتی بوون بە شێوازێکی گشتی هیچ فەرق و جیاوازیەک نەکراوە لە مابینی شوێنکەوتەی هیچ ئاینێک لە ئاینەکان لەگەڵ شوێنکەوتەی ئاینی ئیسلام لە ڕووی ماف و پێداویستیەکانیانەوە بگرێ لەوانەیە زۆر زیاتریش لەوەی کە لە وڵاتانی تر ئەکرێت ڕێز لەوان گیرابێت و مافی باشە پێک هاتەی
کۆمەڵگەی کوردەواری لە ڕابردووە. بینیمانە زۆرێک لە ئاین و ئاینزاکان لەو پێکاتەیە هەبوو. تەنانەت بۆ نمونە لە شارێکی وەکو سلێمانیە پێگەی موسڵمانەکانیش هەبووە، جولەکەکانیش هەبوون، مەسیحەکانیش هەبوو. پێ بە پێی یەکیش یعنی تەنانەت ئەمە دوکانێکی کەسێکی موسڵمان بەمە دوکانی کەسێکی جولەکە بووە. ئەمە ڕەنگدانەوەشی هەبووە لەسەر کۆمەڵگا. بەڵام یعنی پاشە کشێکردن و هاتنە دواوە لەوە یعنی یاخود زۆر جار ئەبینین دوای ئەوەی کە شەڕێکی نەگریسی وەکو ئەوی شەڕی داعش ڕوایە، زۆربەی زۆری ئەوانەی کە ئاینزاکانی ترن سەر بە ئاینەکانی ترن وڵات جێهێڵن بە تایبەتی لە عێراقا. ئەمە بۆ خۆی چ ڕەنگدانەوەیکی هەبووە لەسەر کۆمەڵگا؟ بێگومان ئەوەی کە ڕوو دەدات لە ڕووداوەکانی کە داعش ڕخراوی تونڕەوی داعش لە هەرێمی کوردستان یا لە عێراقا کردوویەتی، بێگومان کاردانەوەی دەبێت. بەڵام کاردانەوەکە نەک لەو ڕووەوە کە بڵێ وڵای تر ئەمە ئیسلام و ئەمە شوێنکەوتەی ئیسلامن، ئیتر ڕێگە بە ئێمە لێژەکرێت و ئێمە ناتوانین لەناو ئەمانەیە بمێنینەوە، بەڵکو دەگەڕێتەوە بۆی کەوا دەسەڵاتی عێراق وەزعی سیاسی و باردۆخی عێراق نەیتوانیوە ئەوەی کە پێویستە بەرامبەر بە شوێنکەوتەی ئاینەکان لە پاراستنیان لە هەر مەترسیە کە ڕووبەڕوویان ئەبێتەوە ئەنجامی بدات. ئەگینا ئەوەی کە داعش کردوەتی خۆ چەندێک زەرەر و زیان و کوشتن و دەربەدەری هەبووە بۆ شوێنکەوتەی ئاینەکانی تر، ئەوەندەش بۆ موسڵمانەکان هەیبووە. چەندین کەسایەتی ئاینی لەو ناوچانی کە لەژێر دەسەڵاتی داعشایە کوژراون بە بیانووی ئەوەی کە ئەمانە کافرن، ئەمانە یاریدەدەری دەسەڵاتدان، کەواتە ئەوەی کە ڕێکخراوە تونڕەوەکانی کەن دژە بە ئینسانیەت، دژە بە هەموو کەسێک کە غەیری خۆیانن، عەلاقەی بەوە نییە کە ئەمە موسڵمانە یا مەسیحیە یا جولەکەیە، بەڵکو هەمووان دەگرێتەوە. لە زۆربەی ناوچەکانش خۆمان بینیمانە کەواتە سەرەکی دەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا دەسەڵات نەیتوانوە پارێزگاریان لێ بکە. ئەمە یەک. دووهەمیش پێویستە کە شوێنکەوتەی ئاینی ئیسلام بە تایبەت بانگخوازەکان یا مامۆسایانی ئاینی زۆر لەو کاتانەدا زۆر پێداگیری بکەنەوە لەوەی کە ئەوەی کە بەرامبەر بە غەیری موسڵمانانیش دەکرێت لە شوێنکەوتەی ئاینەکان، ئەمە زۆر دژە بە ئاینی ئیسلامی پیرۆز و زۆر دژە بە دەقەکانی قورئانی پیرۆز و فەرموودەکانی پێغەمبەر سەڵەم و مامەڵەکردنی پێغەمبەر سەڵەم سەڵەم لەگەڵ شوێنکەوتەی ئاینەکان. ئەمە دژە بە هەموو ئەو پرەنسیپانە بۆی کە نەکو خەڵکانێک گەنجێک نەشارەزا لە ئاین واتێبگا کە ئەمە جێگەی خۆیەتی بەرامبەر بۆوان بکرێت و ئێمە مادام موسڵمانین و زۆرینەی نابێ هیچ گروپ و شوێنکەوتەی ئاینێکی تر لە وڵاتەکەماندا بێ، بەڵکو بە پێچەوانەوە ئێمە ئەگەر سەیری ژیانی پێغەمبەر بکەین سەڵەم سەڵەم کۆمەڵگەی مەدەنی کە کۆمەڵگەیەکی خلافەتی بڵێن دەوڵەتی ئیسلامی بووە لە سەردەمی پێغەمبەر سەڵەم سەڵەم، هەموو قووەت و هێز بەدەست پێغەمبەر بووە، زۆرینە موسڵمانان بوون و هەرچی کشاویستە بێت ئەتوانویانە بیکەن. بەڵام لەگەڵ ئەوەشدا کەمینەی ئاینی لەناو ئەواندا بەتایبەت جولەکە و مەسیحی و غێری ئەوانەش لەناو کۆمەڵگەی مەدەنیدا هەبووە، نەک هەربوونیان هەبوو مافی بوونیان پێدراوە، بەڵکو پێغەمبەر سەڵەم سەڵەم هەم بە گفتار هەم بە کردار ڕێنمایی موسڵمانەکانی کردووە کە ئەبێ ئێوە مامەڵەتان لەگەڵیاندا هەبێ، ئەبێ تێکەڵی سیاسی کۆمەڵایەتی و هەروەها بازرگانیشتان لەگەڵیان هەبێ. چکە جاری واهەیە ئەگونجێت کۆمەڵگەیەک بڵێ من هیچی لێ ناکەم، زەرەری لێ نادەم، نایکوژم، بەڵام لە ڕووی ئیقتصادیەوە کارێکی پێ بکات تەنگ پێ هەڵبچەنە ناچار بێ کە وڵاتەکە بەجێ بێڵێ. چکە ئەو کەمینەیە گەر بێت و موسڵمانەکان لە ڕووی ئیقتصادیەوە مامەڵی لەگەڵانەکەن ناتوانێت بژێوی خۆی دابین بکە، لەبەرەوە ناچار بن کە وڵاتە بەجێ بێڵن. بۆیە ئێمە فەرموودەیەکمان هەیە کە مەشهورە، دەفەرمێت ماتە توەفی رەسوڵ الله صلی الله علیه وسلم و درعه مەرهونەتون عند یەهودی. پێغەمبەر سەڵەم سەڵەم کاتێک وفاتی کرد قەلغانەکەی بارمتە بوو لەلای کابرایەکی یەهودی لە پێناوی چی؟ لە بەرەوەی چوو بوشتی لێ کڕی بوو کە پارەی پێویستی لەبەردەستانە بووە، درعەکەی داناوە بە بارمتەیەک هەتاوکو پارەکەی بۆ ئەبا. ئەگەر ئێمە سەیرێکی ئەم واقیعە بکەین، باشە پێغەمبەر سەڵەم سەڵەم کۆمەلگاکەی هەمووی موسڵمانەکان و هەمووی هاوڵەکانی خۆین، چەندەها بە مستەلاح ئەمڕۆ ملیۆنەر و ملیاردێری تیا بووە کە توانوێتی هەموو خەڵکی مەدینە بەخێوکە. پێم سەڵەم چ احتیاجی بۆ هەیە کە بچێشت بکڕێت کە پارەکەش لێبەردەسانە بێ؟ ئەمە یەک. دووهەم، بۆچی لەناو ئەو هەموو موسڵمانەیە ئەچێ لە کابرایەکی جولەکەش دەکاکرێ کە لە لای موسڵمانەکان زۆر زەبنێ؟ ئەمە پەیامێکە بۆ هاوڵەکانی و بۆ ئێمەی موسڵمان هەتاوەکو ڕۆژی قیامەتکەوە لە هەر کۆمەلگایەکی ئیسلامیدا کە هەر کەمینەیەکی ئاینی هەبێت، جولەکە بێ، هەرچیەکە بێت، ئێوە پێویستە وەکو مرۆڤێک مامەڵی لەگەڵا بکەن، مافی ئابووری، مافی کۆمەڵایەتی، مافی سیاسی، هەموو شتەکان وەکو خۆی پێبوێت و هیچ کەسێک بۆی نییە هیچ زوڵمستەمێک لە غەیری خۆی بکات بە بیانوەیە کەوا ئاینێکی جیاوازی. بەڵێ دکتۆر، ئەم بنەما جۆنانە لە ئیسلامدا بوونی هەیە، بەڵام بەداخەوە ڕێکخراوی تێرۆریستی داعش هەر بەناوی ئیسلامەوە هاتن و کۆمەڵکوژێکی گەورەیان لە کۆمەڵگەی ئێزیدیەکاندا کرد کە
حسن لە کوردستان دەبنە ماکانی پێکۆژیان و هەروها بنە ماکانی پێکۆژیانی ئاشتیانە دەبینرێت، بەڵام ئەو کۆمەڵکوژی کە بەسەر ئێزیدیەکان داهات تا چەندێک کاریگەری هەبوو لەسەر کاڵکردنەوەی پێکۆژیانی ئاشتیان تایبەتی جیاوازی مەسابەکان لە هەرێمی کوردستاندا. بێگومان کاریگەری زۆری هەیە لە دروستکردنی بۆشاییەک لەو نزیکەی کە لە بین موسڵمانەکان و ئانزاکانی ترا هەبووە. بێگومان بۆشاییەکی گەورە دروست ئەکات لەبەر چەند هۆکارێک. یەکەم ڕێکخراوی داعش بە ناوی دین و بە ناوی ئیسلام و قسەکات ئایەتی قورئانت بۆ ئەهێنێ، کۆمەڵە فەرموودەت بۆ ئەهێنێت و یانکا بە بەڵگە لەسەر ئەو کارە نامرۆڤایەتیانەی کەوا ئەنجامی ئەدا بەرامبەر بە یەزیدیەکان یاخود بەرامبەر بە هەر گروپێکی تر. ئەمە لەلایەکی تر لەوانەیە کۆمەڵە خەڵکی نەزان و نەشارەزا بە ئاینی ئیسلام ئەمە بە ئاین تێگەیشت بێت لەناو کۆمەڵگای ئێمەشا بڵێ وەتاوە نیە باسی ئایە دەکاوە نیە باسی حەدیزەکە یا لە بەرەوەکەوە ڕووبەڕووی دەسەڵاتێک بۆ تۆ کە لەلایەن ئەو دەسەڵاتەوە گەندەڵی کراوە، زوڵم کراوە لەناو هاوڵاتیان، ئەمانە بوونە هۆی ئەوەی کەوا کۆمەڵی خەڵکی ئامەشیان پێ هەڵبخەڵەتێ، شوێنیان بکەون، تەئیدیان بکەن، پشتگیریان بکەن. بێگومان لە مقابلیشدا شوێنکەوتەی ئاینەکان کە ئەم زوڵمەیان دەیکرێت کە سەیرەکەن وا گومانە بن کە ئەمە فیعلەن ئاینی ئیسلام ئەمەیە. کەواتا گەر ئیسلام یا موسڵمانان دەسەڵاتیان هەبێت ئەمە ڕەفتاریانە بێت. لەبەرەوە ئەمە گومانێکی زۆر دروست دەکات، ساربوونەوەیەکی زۆر لە عەلاقە و پەیوەندی دروست ئەکات. ئێمە پێویستە بە هەموو لایەکمان هەوڵ بدەین ئەو بۆشاییە بڕ بکەینەوە و ئەو هەڵانە ڕاز بکەینەوە. باشە، بوونی بڵێن کاریگەری لایەنە سیاسیەکان و ئایدیاکان بە شێوەیەکی گشتی چ کاریگەریان هەیە لەسەر پێکەوەژیانی ئاشتیانە؟ بۆ نمونە مەسەڵەن ئەوانەی کە لە حیزبەکانە کارەکەن و سەر بە چەند ئاینێکی جیاوازن، ئەمە تا چەند دابەشبوون لە شێوازی مامەڵەکردنیان ئەبینێ؟ ئەنی دابەشبوون لە کاریگەریان ئەبینێ؟ بەڵێ، بێگومان کاریگەری دەبێت بە پێی مامەڵە یاخود بە پێی لێدوانەکانیان و ڕەفتارکردنیان هەم لە بەڕووی ئیجابی و بەڕووی سلبیدا. ئەگەر بێت و هەر یەکێک لە سەرپەرشتیاری ئەو حیزبانە یاخود ئەو لایەنە ئاینیانەی کە وجودیان هەیە جا لە پەرلەمان یا لە هەر شوێنێکی تردا ئەگەر بێت و بە پەیامێکی ئاشتیانە و دۆستانە مامەڵە بکەن و لێدوانەکانیان لێدوانێکی سلمی و ئاشتیانە بێت، بێگومان ئەمە هاوکاری دەبێت، یاریدەدەر دەبێت بۆ نزیکبوونەوەی لایەنەکان و بۆ نزیکبوونەوەی شوێنکەوتەی ئاینەکانش. بەڵام ئەگەر بە پێچەوانەوە کەسانێک بن تونڕەو بێ نوێنەری حزبێکی ئیسلامی بکات یاخود لایەنێکی دینی بکات، هەموو لێدوان و مامەڵەیەکی ئەوان بە زەرە دەگەڕێتەوە بۆ پەیوەندی نێوان شوێنکەوتەی ئاینەکان. بۆیە ئێمە دائیمە پێداگیری لەوە دەکەینەوە کە نوێنەری سیاسی نابێ ئاینی بێت، کاڵن نابێ ئاینی بێ، ئەمە بەسمانەوە نیە شوێنکەوتەی ئاین نەبێ. یعنی دوو پەیام بە یەکەوە ئەنجام نەدا، هەم پەیامی سیاسی هەم پەیامی ئاینی، چونکە ئەو کاتە ناچار ئەبێت لەوانەیە هەندێک حاڵەت ئەبێت لێدوانە ئاینیەکانی دژ بێت بە پەیامێکی ئاشتی سیاسی کە ئەمە کاریگەری خراپی هەبێت هەم لە ڕووی شوێنکەوتەی ئاینەکان هەم لە ڕووی لایەنە سیاسیەکان بە یەکەوە. بە سیاسەتکردنی ئاین یاخود بە ئاینی کردنی خلافە سیاسیەکان ئەمانە هەر هەمووی کاریگەری خراپی هەبێت لە پێکۆژیان جا پێکۆژیانەکە لە ڕووی کۆمەڵە لە ڕووی ئاینی و یاخود لە ڕووی سیاسی. کەرکووک لە ئێستادا جوانترین نمونەی پێکەوەژیانە لە عراق و لە هەرێمی کوردستانیشدا، بەڵام بەداخەوە لە ئێستادا ململانەی لایەنە سیاسیەکان لە کەرکووکدا بە هەمان شێواز ئەو پێکەوەژیان ئەو ڕوحێتی پێکەوەژیانە ئاشتانی کەم کردوتەوە. چی بکرێت بۆی کە بتوانە دووبارە ئەو ڕوویایە ئەو سیمایی کە لە کەرکووکدا هەبوو کە نمونەیەکی جوانی پێکەوەژیان بوو لە ناوچەکەدا دووبارە بگەڕێتەوە بۆ کەرکووک؟ بەڵێ، ئێمە لە کەرکووک و لە غێری کەرکووک ئێمە کە باس کەرکووکەکە لە بەرەوەی زۆرتری تێدا هەیە لایەنەکان، ئێمە پێویستە لایەنەکان جا لایەنی ئاینیەکان یاخود لایەنە سیاسیەکان هەموو بگەڕێنەوە بۆ ئەو بنەماسەرەکەی کە پێویستە ئێمە لەسەری کار بکەین. هەموو ئاینەکان ئاسمانی و زەوی هاوڕان لەسەر ئەوەی کە پارێزگاریکردن لە مافی مرۆڤ و ڕێزگرتن لە مرۆڤ بنەمای سەرەکیە بۆ مامەڵەکردن لەگەڵ یەکتریدا. ئەگەر بێت و بێن ئەم مامەڵەیە ئەنجام بدێن و ئێمە مرۆڤ بکەینە سەنتەر بۆ بەجیهێنانی مافەکان و ڕێزلێگرتنی کاڵێن ماف، مافی ژیان، مافی کەسایەتی، مافی شعور، مافی ئاین، هەموو مافەکان ئەگەر بێت و ئێمە کۆبین لەسەر ئەمە و هەر یەکەمان بانگەشە بۆ پێداویستی خۆمان یاخود بۆ مەبدە و بیروباوەڕی خۆمان بکەین بەبێ ئەوەی سوکایەتی شعور بریندارکردنی بەرامبەرەکەمان هەبێت، ئەمە لەم کاتەدا پێکەوەژیانێکی زۆر گەورە دروست ئەبێت. هەر بۆیەشە ئێمە قورئانی پیرۆز فەرمان بە شوێنکەوتەکانی دەکات کە دەبێت
رز لشعوری برانبر بگری اکر برانبر که بی باورش بی تنانه دا قبت پرستیش بی و خواهی گوره دا فرمه ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم ايوا قصة يا سكاتي مكن بواني که اپرسترین لغيري خواه لواني که غيري خواه اپرستن بوي اواني سكاتي بخواه که ايوا نکن ام مبدأ تطبيق بكن جاب جاب كن أو كاتهموش وإن كاتهمو أين كان من لقل أين زاي كتير لقل مذهبي كتير لقل قومي كتير لقل لاني كسياسي تر ما في أو من نبي بهش وقت سكاتي ببرام بركم بكم مهما كان من دجي مبدئي أو من دجي بروباري أو ما في سكاتي بيكردن وش كان دني أو دجاتي كني أو من نبي أوش بها ماشيو أجر بيتو أما مبدأ قرآني لأن هو ما عنده لا جاب جاب كن بیگمان پیکوژیانی کی جوان آشتیانه هوی منو امری آرامی لنو همو کوملګه دا دروز ده او همو لانه کی دتوانت همو او شتانه که خو مبدئ یتو بیروبار پیتی وکاری بو کان جامع بده دکتور شته کی گرنگتر هیلو کاته کا دستوری ولاد دا انده و بنماکانی دستور و مادکانی دستور دا انده او یا سایانی کا لولاته و بریارا تشریع بکرین و دا بندین لسر بنمای چنشتیک دیاری دکریت یعنی باشترین رگچاره بو دانانی دستور کواب کا سرجم مافی عین و عین زکان پاریز را به تعداد شجا اگر عین یک زور تر به توی کم تر به اما چون اکری چون میکانیزم یک دان ده بو اوا چون زور جالناو دستور الانه باز لو کری بنمای دانانی ام دستور عین چی دیاری کرا اما چون رنگ دانوی بل سر پیکوژیان کرا او دگرتو بو لانی او که هر ولاتک لپیام خوی دا زورین و کمینه من هی که مثلا ولاته گلم من لصدا نوت یا نوت و پینج مسلمانه کاتبه ما فی خومی ازانم که او بنا ما گشت یعنی دادن رید لسر اساس اک بید که سکاتی تیانه بی با عینکم و دجایتی تیانه بی با عینکی من به همان شو دجایتی شی تیانه بی با عینکی تر بلان با چی ناوی عینکی دیاری کراو دبرید مثلا عین اسلام ناو دبرید لبروی عین اسلام زوری نیه لملاته دا و کو نسبتی که باز دکرید به شوی که گشتی که آتا که آتا که دوتره دیج نبه به پرانسیپ گشتی کانی ام آینه اوه که شعور ام مبدعی که پیشتر ام آجام پیدا سکایتی نکردن به مبادی یکتر و به هستی یکتر ام سکایتی نکردنه که الان دیج نبه بم شوازه یعنی لدیج ریگرتن ده هیچ آینه چون که آینه اسلامی پیروزی هر آینه که تر ما فی آزادی هی لبلاو کردنوی آینه که خویده ولوانی کدیلت و سکاتی پینکره بران بری اما فا دبه با هموان پارز راو بی هر وقت با مسلمان اک پارز راو با مسیحی که جبه پارز راو بی بلاو که نایو لانه که دیاری کراو دبرد با حسابی که علاسات زورینه او شنکوته او آینه نو پیوست مراعات شعور و هستی هم دست خوش بید دست خوش دکتر جان زور سپاس با دکتر عبدالفتح حسین سروکی رخراوی آلای سپی با پیکاوژیانی آشتیانه که امرو لگل من آمده بی سپاس با الله دانی پرسانه کن خیر بید